بەپێی تەقدیرات کە کراوە ئەگەر هەموو دەنگەکان هەژمار بکرێنەوە و دوای ئەوە مسادقەی مەحکمەی تحادی دوای ئێوە دانیشتنی یەکەم ئەو جا هەڵبژاردنی سەرۆک کۆمار ئەو جا سەرۆکایەتی پەرلەمان سەرۆک کۆمار ئەو جا تەکلیفکردن تەقریبان بۆ کۆتایی ساڵی 2010 ممکنە ئەم بابەتەیەک لای ببێتەوە ئەو جار احتمالە نزیکەی مانگێک تا سێ مانگی بێ تاوەکو حکوومەت تەشکیل لەکرێ ئەگەر ئەم سیناریۆانەی کە ئێستا ئەمانەیە کە دانیشتەکانی پەرلەمان ئەنجامدن ئەم سیناریۆانە تێپەڕێ ممکنە لە سەرەتای ساڵی 2019 ئەگەر مشکلە دروست نەبێ حکوومەت تەشکیل کرێ لە عێراق بەڵام لە حالەتێکە ئەگەر هەژمارکردنەوەی دەنگەکان ببێتە هۆی گۆڕینێکی جەزری ژمارەی کورسیەکانی کیانە سیاسیەکان بە تایبەتی لایەنی شیعی باسەکەم تەسەور ناکەم بە ئاسانی قبولی ئەو گۆڕانکاریانە بکەن ئەو کاتە عێراق چێتە قۆناغێکی سیاسی مەترسی دارترەوە لەبرێ ئەو لایەنانەی کە ئێستا براون بە تایبەتی سەدرەکان و فەتحکە زۆربەی حەشدی شەعبین هێزی چەکداریان هەیە و ممکنە ببێتە هۆی مەترسی ڕووبەڕووبوونەوەی چەکداری لە عێراقا لە ئەنجامی گۆڕینی ئەنجامەکانی هەڵبژاردنی 2020.